سڵاوتان لێبی لەو بابەتەدا دەمەوێت باس لە ئەستێرەناسی و گەردوونناسی بکەم یان بە شێوەیەکی گشتی با بڵێین فیزیای ئەستێرەیی و بە شێوەیەکی سادە ناساندنێکی بۆ دەکەم و هەروەها دەمەوێت گرنگیەکەشی ڕوون بکەمەوە کە لە ڕابردوودا چی بووە و و ئێستادا چییە و لە داهاتوودا چی دەبێت سوودەکەی و گرنگیەکەی و بۆچی پێویستە گرنگی بۆ و بابەتە بدەین. تەبان ئەستێرەناسی کە با بڵێین بریتیە لە لێکۆڵینەوە لە ئەستێرەکان و جوڵەی ئەستێرەکان و ئەو تەنانەی کە لە شەودا بە تایبەت دەیانبینین وەک با بڵێین مانگ و هەسارەکان و ئەستێرەکان و یان ئەو تەپ و تۆزەی کە لە ئاسماندا هەیە کە ڕێگای کاکێشانی پێ دەگوترێ ئەوە سەرنجی مرۆڤی ڕاکیشاوە هەر لە دێرینەوە یعنی مرۆڤ هەردەم حەزی لەوە بووە سەیری ئاسمان بکە یعنی ئێستاش ئێمە مەسەلەن ئەگەر بچینە شوێنی شکاری یان لە گوند بین یان لە دەشتێک بین لە چۆلایی بین جوانی ئاسمان سەرنجمان ڕاکێشێت جا لە کۆنیشدا هەر بەو شێوە بووە هەر بۆیە یەکێک لە کۆنترین زانستەکانە کە هەبوو بێ ئەستێرە ناسی با بڵێین ئەو سوودێک کە لە ڕابردوودا لێ بینراوە سوودێکی هێندە گەورە و گرنگ نەبووە وەک ئێستا بەڵام بۆ کاتی خۆشی هەر سوودی هەبووە بۆ نمونە یەکێک لەو سوودانەی کە لێیان بینیوە ئەوەیە کە ئاراستەکانیان پێ دیاری کردووە واتە چونکە ئێمە با بڵێین نیوەگۆی باکوورمان هەیە و باشووریشمان هەیە ئەستێرەیەک با بڵێین کەوتوتە بەرامبەر چەقی جەمسەری باکوور واتە کە زەوی دەخولێتەوە ئەو ئەستێرە چونکە بەرامبەر چەقەکەی بۆ شوێنی ناگۆڕێت کە ئەستێرەی پۆلاریسی پێ دەگوترێت ئەوە بە نزیکەیی لە شوێنی خۆیدایە ئەمە وای کردووە ئەو ئەستێرە ببێت بە نیشانەیەک جا لە شەودا ئەگەر تۆ بتانی ئەو کۆمەڵە ئەستێرەیە بدۆزیەوە کە بورجی یان با بڵێن کەڵووی ورچی گەورەی پێ دەگوترێ ڕاستەوخۆ هێلێک دەتوانانی دروستکەی بۆ شێوەیە دەگەی بۆ ئەستێرەکە ئەوە بریتە لە ئەستێرەی باکوور دەتوانیت لە ڕێی ئەو ئەستێرەوە زانینی ئەو ئەستێرەوە ئاراستەکان دیاری بکەیت جا لە کۆندا زۆر سوودی لێ بیندراوە گرنگی پێدراوە لەبەرچی لەبەرەوەی ئێمە با بڵێن ئەو کاتانە قیبلە نامە نەبووە و نەخشە نەبووە و GPS و ئەو بابەتانە نەبوونە بۆ ئەوەی شوێنی خۆت بزانی بۆیە پێویست بۆ لە ڕێی ئەستێرەکانەوە ئاراستە دیاری بکەیت و بە تایبەتتریش کە تۆ لە نێو دەریادای لە نێو دەریادا هیچ شتێک نابینی بۆ ئەوەی بیکەی بە نیشانە بۆیە پێویست بۆیە کە لە ڕێی ئەستێرەکانەوە ئاراستەی خۆت دیاری بکەیت کە ئەگەر ئەو ئەستێرە پێ بزانی لەو ئەستێرە بکەی ئەستێرەی باکوور کە باشووریش بە هەمان شێوە ئەستێرەیەکی وای هەیە بەڵام ئەو زۆر کزترە کە سیگما وەختانی پێ دەگوترێ جا پۆلاریس کە ئەستێری باکوورە ئەگەر ڕوو لەو ئەستێرەیە بکەیەوە دەستە ڕاستت دەبێتە خۆرهەڵات دەستە چەپت دەبێت بە خۆرئاوا و دواوەشت دەبێتە باشوور و لەبەرەوەی با بڵێن ئێمە لە ناوچەی عێراقین کەوتنێتە سەر سعودیاوە بۆیە دەتوانی هەر لە ڕێی ئەستێرەوە با بڵێن کە باشوور دۆزیەوە ڕاستەوخۆ تۆ قیبلەش دەدۆزیەوە بۆ با بڵێن نوێژکردن و بابەتانە و جگە لەوەش سوودی هەبووە بۆ بەروارەکان بۆ کاتەکان یعنی بۆ بەتایبەت بۆ زانینی وەرزەکان بۆ منە ئەستێرەی گەلاوێژ بەناوبانگە دەگوترێت کە ئەستێرەی گەلاوێژ بەدەرکەوت واتە نیشانەی هاتنی زستان لە یان نیشانەی چاندنی هەندێک سەوزە و شیوەیە جا ئەستێرەکانی لە کۆندا بۆ شێوازانە بەکارهێناوە چونکە گوتمان یعنی بەروار بەروار بوونی نەبووە کە کاتەکان پێ بڵێ یان ئامێر ئامێرەکان بوونیان نەبووە بۆیە هەر لە ڕێی ئەستێرەکانەوە بەروارەکانیان دیاری کردووە مانگەکانیان دیاری کردووە و وەرزەکانیش بە هەمان شێوە و بە تایبەت با بڵێین شارستانیەتی ئیسلامی زۆر زۆر پێویستیان پێی بووە لەبەرچی لەبەرەوەی هەموو کاتەکان با بڵێین کاتی نوێژەکان پێویست بۆ بزانی چ کاتێکە بۆ نمونە نوێژی بەیانی ئەو کاتەیە با بڵێین کە ئاسمان تاریکیەکەی تۆزێک لێ دەبێتەوە واتە تۆزێک ڕووناک دادێ و نوێژی نیوەڕۆ ئەو کاتەیە خۆر لەسەر سەرتە نوێژی عەسرمان هەیە بە هەمان شێوە یان یاخود با بڵێین نوێژی ئێوارە مەغریب ئەو کاتەیە کە خۆر ئاوا دەبێ نوێژە ئیشامان هەیە ئەو کاتەیە کەوا با بڵێین ئاسمان بە تەواتی تاریک دەبێ یان کاتی حەجکردن یاخود بۆ کاتی با بڵێن ڕەمەزان کەی کەی ڕەمەزانە کەی ڕەمەزان نییە زۆر پێویستیان پێی بووە بۆیە زۆر گرنگیان بۆ بوارە داوە بۆیە ئەستێرە ناسی زۆر گەورەیان تێدا هەڵکەوتووە بۆ نمونە ئیبن سەدەفیمان هەیە ئەبو عەبدوڵڵا ئەلبەتانی هەیە کە چێوەی زەوی دۆزیوەتەوە و نەسیرەدین توسیمان هەیە کە ئەو کارە مەزنانەی ئەنجامیدا بووە هۆی ئەوەی کە دواتر کۆپەرنیک پشتی پێ ببەستی بۆ ئەوەی تیۆری خۆر سەنتەر دابنێ کە لە جیاتی زەوی سەنتەری گردن بێ خۆر ئەو خۆری کردە سەنتەری گردن چەند ئەویش تۆزێک کێشەی هەبوو بەڵام ئەو کارانەی ئەوان کردیان زۆر سوودی هەبوو بۆیان ئەو بەگشتی لە ڕابردوودا بریتی بوو لەو سوودانەی کە لەو بوارەدا بینراوە و هەروە جگە لۆر لە ڕووە فەلسەفیەکەشیەوە لە ڕووی بیر و باوەڕیەوە با بڵێن بە هەمان شێوە سوودی لێ بینراوە بۆ نمونە یۆنانیەکان کە سەیری ئاسمانیان دەکرد و ئەستێرەکانیان دەبینی بە شێوەیەکی ڕێک دێن و دەچن و دووبارە دەبنەوە لە ماوەی ساڵێکدا و سەرنجی ینی سەرنجی زۆر ڕادەکێشان و دیمەنێکی جوانی هەبوو ئەو وای لێ کردبوون کە ئارگومنتی دیزین بخەنە ڕوو ئارگومنتی واتە بەڵگەی ئەوەی کە ئەو بەڵگەیەکە لەسەر بوونی خودایەک بوونی ڕێک و پێچێک لە گەردووندا نیشانی بوونی خودایەکە و بابەتانە یعنی بۆ ئەو لایەنانە سوودی لێ بینراوە کە تەمان لە ئێستادا بابەتەکە زۆر زۆر لەوە قوڵتر بۆتەوە زۆر لەوە قوڵترە کە تۆ تەنها سەیری ئەستێرەکان بکەیت کە بەڕێکی دێن و دەچن و دیمەنی سەرنجڕاکێشیان هەیە بڵێ کەواتە خودایەک لە دەرەوەدا لە ئێستادا بابەتەکە زۆر قوڵترە ینی ئێمە با بڵێین fine tuning مان هەیە ڕێکخراوی گەردوون کە زۆر زۆر وردە ئەو ڕێکخراویە یان ئارگومنتی کەلامی هەیە کە پشت بە زانست دەبەستێ بۆ ئەوەی بڵێ گەردوون سەرەتای هەیە ئەو بابەتانە بەڵام لەو کاتیشدا هەر سوودی لێ بیندراوە با بڵێن گرنگی پێدراوە هەم لایەنی بیر و باوەڕەوە هەمیش لە ڕووی فەلسەفیەوە لە ڕووی با بڵێن ژیانکردنەوە وەک زانینی ئاراستەکان وەرزەکان مانگەکان کاتەکانی تر با بڵێن کاتی نوێژ و بابەتانەیە تا دوایی و سوودی ئەو زانستەش لە ئێستادا کە لە نیوتنەوە دەستی پێکرد ئەو کاتێک کە تیۆرێکی دانا بۆ ڕوونکردنەوەی هێزی کێشکردن و یاسای دانا و لە ڕیاساکانی ئێمە بۆ گەیشتین کەوا زەوی تاودانی هەیە و کێشکردنی هەیە کەوتنە خوارەوەی تەنەکان 9.81 متر لە سەر چرکە دووجایەوەتە هەر تەنێکە بەردەدەیەوە لە یەکەم چرکەدا خێرایەکەی 9.81 مترە واتە 9.81 متر دەبڕێ یان بە نزیکەی 10 متر دەبڕێ ئینجا دوایی لەبەرئەوەی متر لەسەر چرکە دووجایە واتە لە چرکەی دووەمدا خێرایەکەی دوو هێندە دەبێت هەر بۆیەشە دەبینی شتێک ئەگەر لە نزیکەوە بەر بدرێتەوە با بڵێین بەر بکەوێ زیانەکەی کەمترە لەوەی لە بەرزیەکی زیاترەوە بەر بکەوێت جا بە پشتبەستن بەو یاسایی نیوتن ئێمە لەوە تێگەیشتین کەوا با بڵێن چوونە دەرەوە لە زەوی یان زاڵبوون بەسەر هێزی کێشکردنی زەوی چونکە زەوی بۆ خۆی کێشمان دەکات بۆ ئەوەی لەو کێشکردنە دەربچین پێویستە خێراییەکمان هەبێت کە بریتی بێت لە 11 کیلۆمەتر لە چرکەیەک ئەوە یارمەتی دەربوو بۆ بۆ ئەوەی بتوانین ئێمە کەشتی دروست بکەین یاخود موشک دروست بکەین و بینێرین بۆ بۆشایی و هەروەها یارمەتی دەربوو لەوەی ڕوون ڕوونی بکەینەوە کەەوە مانگ چۆن دەخولێتەوە بە دەوری زەویدا بەهۆی چیەوەیە یان سەتەلایتەکان چۆن بخولێنەوە بە دەوری زەویدا هەر یاساکانی نیوتنە پێ دەڵێ لە هەر بەرزیەکی دیاریکراو پێویستە بە خێراییەک بۆ پێشەوە بڕۆی خێراییش دیاریکراو بۆ ئەوەی بخولێەوە دەوری زەویدا ئەوانە بەڵێن ئەو یاسایانەی کە لە فیزیادا دانرا کە نیوتن داینا زۆر یارمەتی دەر بوو بۆ ئەوەی با بڵێن سەردەمی تازە پەیدا بێت واتە زانستی سەردەم لە نیوتن و گالیلۆوە دەستیان پێکرد کە ئەوان دەستیان کرد بە ڕوونکردنەوەی ئەو بابەتانە و یەکێک لە گرنگەکانی ئەو بوارە با بڵێن فیزیای ئەستێرەیی یاخود با بڵێن ئەستێرەناسی بە تایبەتی بریتیە لە بەشی بۆشایی کە گرنگیی زۆر زۆری هەیە بۆ مرۆڤ گرنگیەکەی لە چیدایە گرنگەکەی لەوەدا ئێمە توانیمانە کۆمەڵێک سەتەلایت بنێرین بۆ بۆشایی ئەوە بە دەوری زەویدا بخوێنن تەبعەن سەتەلایت واتە مانگی دەستکرد ئێمە مانگی سروشتیمان هەیە ئەو مانگەی کە دەیبین کە بە دەوری زەویدا دەخولێتەوە مانگی دەستکرد ئەوانەن کە خۆمان دروستمان کردوون و بە دەوری زەویدا دەخولێنەوە جا گرنگی ئەوان لە چیدا گرنگی ئەوانە لەوەدایە کەوا کارئاسانی زۆریان بۆ کوردی و ژمارەی ئەو سەتەلایتانەی لە دەوری زەویدان ژمارەیەکی زۆر زۆر یەکێک لە گرنگەکان با بڵێن ئەوەیە کە مەوداکانی بۆ کورت کردینەوە بۆ نمونە تەلەفۆن کردن تۆ بۆ ئەوەی تەلەفۆن بکەیت پێویستە ئەو شەپۆڵەی کە لە مۆبایلەکە تۆ دەرەچێت لە بورجێکەوە بۆ بورجێکی تر بووە یان لە تاوەرێکەوە بۆ یەکی تر کە ئەگەر مەوداکە دوور بێت دەبێت ئەو هەموو مەودایە تۆ تاوەر دابنێ یانیش لە ڕێی سەتەلایتێکەوە کە ئەو بەڵێن ئەو شەپۆڵە بۆ سەتەلایتێک بڕوا ئەو جا ئەو بۆ ئەو شوێنە دوورەی بنێری ئەو یارمەتیدەرێکی یعنی زۆر باش بوو بۆ ئەو بابەتە و هەروەها دیاریکردنی کەشوهەوا کە هەر لە ڕێی سەتەلایتەکانەوە ئاسانکاریی زۆری کردووە یعنی خێرایی باد بۆ دەپێوێ و خێرایی با بڵێن هەورەکان بۆ دەپێوێ و هەورەکان کەی دێن کەی دەڕۆن کەی دەبێتە باران ئەوە هەمووی لە ڕێی سەتەلایتەکانەوە جگە لە با بڵێن کەشتەکان ئەوانیش بە هەمان شێوە یان هەندێک بنکەی زەمینی هەیە بەڵام بە تایبەت سەتەلایتەکان زۆر سوودی لێ بینراوە بۆ ئەو بوارانە ئەویش هەمووی لە فیزیای سەردەمەوە دەستی پێکرد با بڵێن لە دوای نیوتنەوە کە ئەو یاسایانەی کە ئەو داینا زۆر یارمەتیدەر بوو بۆ ئەوەی مرۆڤ بگاتە بۆشایی بۆ ئەوەی بخولێتەوە بە دەوری زەویدا و جگە لەوە سوودی ئەویان هەیە GPS یعنی لە کۆندا با بڵێن ئەستێرەکان بەکاردێنرا کە ئەوی شارەزایەکی زۆری پێویست بوو بۆ ئەوەی تۆ شوێنی خۆت دیاریکەی بەڵام لە ئێستادا ئێمە GPS مان هەیە کە هەر لە ڕێی مۆبایلەکەتەوە زۆر بە ئاسانی دەتوانی شوێنەکەت بزانی. جا GPS چۆن کار دەکات با بڵێن تۆ کە لێرەبی سێ سەتەلایت بە تۆ connect دەبن واتە ئەو سەتەلایتە کە تیشکێک یان با بڵێن شەپۆڵەکەیەوە بۆ تۆ دێ بۆی دەگەڕێتەوە کاتەکەی دەکەوێت ئەوەشیان بە هەمان شێوە ئەوش بە هەمان شێوە و هەر سێ سەتەلایتەکەش پەیوەندیان بە یەکترەوە هەیە جیاوازی کاتەکانیان دیاری دەکات کەوا دووریت لە هەر سەتەلایتێکیان چەندە کە دوورەکەشت لە هەر یەک لەوانە دیاری کرد کەواتە دەزانی تۆ لە کوێی بۆ نمونە لەو سەتەلایتە بۆ دەرکەوت با نمونەیەکی سادە بینەوە 5 کیلۆمەتر دووری لەوەشیان 10 کیلۆمەتر دەرکەوت دووری چونکە ئەو شەپۆڵەی کە لە تۆ بۆ سەتەلایتەکە دەچێت کاتەکەی کاتەکەی دیاری دەکات جا بۆ ئەوەش پێویست بوو چی بزانرێ یعنی خێرایی ڕووناکی بزانرێ و ئامێری زۆر ورد دروست بکرێت بۆ ئەوەی شوێنەکان دیاری بکرێت واتە بە خێرایەکی زۆر زۆر ورد هەڵدەستن بە دیاریکردنی شوێنەکە سەتەلایتەکان بەو شێوە لە ڕێگەی زانینی دووریەکە بە سێ سەتەلایت دەتوانن بزانن تۆ لە چێ یان ئاوا بڵێن ئەگەر سەتەلایتەکان هەرێک بازنەیەک هەبێت تۆ بۆ ئەو بازنەی سەتەلایتە دەکەویە ئێرەوە و بۆ یەکێکی تر دەکەویە ئێرەوە و بۆ سەتەلایتەکەی تر دەکەویە ئێرەوە واتە هەرسێ بازنەکە لەو خاڵەدا یەکتر دەبڕن کەواتە ئەو شوێنە دەبێتە شوێنی تۆ تەبعەن چەندی سەتەلایتەکان با بڵێین ژمارەیان زیاتر بێ ئەو کاتە باشتر دەتوانن شوێنەکەی تۆ دیاری بکەن ئەویش وەک وتمان لە ڕێی چیەوە لە ڕێی ئەو کاتی کە دەیخایەنێ تاوەکو شەپۆڵەکە دێت و دەگەڕێتەوە بۆ سەتەلایتەکە هەرێکە لە کاتەکانیان بەراورد بە یەکتر دەکەی و دووریان بەراورد بە یەکتر دەکەی ئەو کاتە دەزانن کە شوێنەکەی تۆ چ شوێنێکە و شتێکی تریشمان هەیە بۆ نمونە ISS International Space Station واتە وێستگەی بۆشایی نێودەوڵەتی جا ئەوە با بڵێن وێستگەیەکە کە لە بەرزی 400 کیلۆمەترە بە دەوری زەویدا دەخولێتەوە واتە وەک مانگێکی دەستکرد و دەخولێتەوە بە دەوری زەویدا بە خێرایی 27000 کیلۆمەتر لە کاتژمێر واتە لە ماوەی نزیکەی کاتژمێر و نیوێک خولێک بە دەوری زەویدا تەواو دەکات با بڵێن کارەکانی ISS بەشێک لە کارەکانی چاودێریکردنی زەویە یان وەک سەتەلایتی تر کە هەڵدەسێ بە با بڵێن تۆمارکردن یان سەتەلایتەکانی تر کە با بڵێن هەساون بە وێنەگرتنی زەوی Google Map مان هەیە Google Map لەوانەیە زۆر کەسمان پێ ئاشنابین کە نەخشەی هەموو زەویە و هەر شوێنێکی بوێ دەتوانێت سەیری بکەیت یعنی وەک خۆی سەیری بکەیت ڕێک وێنەیەکی ڕاستی شوێنەکان گیراون و وێنەی تەواوەتی زەوی گیراوە و هەر شوێن بوێ دەتوانی سەیری بکەیت و دەتوانی بینینە پێش و جاوە سوودی ئەو سەتەلایتانەیە کە هەمووی لە چیەوە دەستی پێکرد لە پەیدابوونی زانستی سەردەمەوە پەرەسەندنی زانستەوە و تێگەیشتن لە هێزی کێشکردن و تێگەیشتن لە بۆشایی و لە ئاسمان یان بە مانا گشتەکەی با بڵێین تێگەیشتن لە گەردوون جگە لەوە ئێمە سەتەلایتەکان با بڵێن وەک گوتمان بۆ چی تریش بەکاردێن بۆ کەشوهەوا هەمان شێوە بۆ کەشوهەوا بۆ تۆمارکردنی کەشوهەوا زانینی کەشوهەوای زەوی ئاراستەی باو و با بڵێن خێرایی باو ئاراستەی هەورەکان و خێراییان و پلەی گەرمی و بارینی باران تا دوایی ئەوانە هەمووی تۆمار دەکرێت و هەر لە نێو ISS دا تاقیکردنەوە ئەنجام دەدرێت بۆ یەکێک لە تاقیکردنەوەکان خوێندمەوە کە بریتی بوو لە چی بریتی بوو لەوەی کە لاشەی ئێمە لەگەڵ کێشکردن ڕاهاتووە جا کۆمەڵێک خانەی شێرپەنجەیی لە دۆخێکی با بڵێین نەبوونی کێشکردنیان دانا لە دۆخێکیان دانا کە وەک ئەوە وابوو کە کێشکردن بوونی نەبێت ئیدی بۆیان دەرکەوت ئەو خانە شێرپەنجەیانە بە نەبوونی هێزی کێشکردن لەنێو دەچن یعنی ئەوە وەک چارەسەرێک وایە بۆ شێرپەنجە واتە ئەگەر کەسێک شێرپەنجەی بێت تەبعەن تا ئێستا نیمانە با بڵێن خەڵک بچنە بۆشاییەوانە بەڵام ئەوە دەکرێت لە داهاتوودا یعنی زیاتر کاری لەسەر بکرێت و ببێتە چارەسەرێک و کەسانی شێرپەنجەیان لە ماوەیەک لە بۆشایی بمێننەوە ئیدی ئەو خانانە خانە شێرپەنجەیەکان بە تایبەت بەرگە ناگرن و لەوانەیە لە نێو چنجا چونکە سروشتی ئێمە سروشتی با بڵێن زەوی وەرگرتووە کە ئەو هێزی کێشکردنەیە کە هەیتی بەردەوام لەسەری دیەوە نەمێنێ ئیدی لاسەنگی ڕوودەدا لە لاشەیدا یان گۆڕانکاری لە بەسەر سروشتیدا دێت جار ئەو کەسانی کە لە نێو ISS و با بڵێن مانگە دەستکردەکانی ترن لاشەیان با بڵێن دەپوچێتەوە بە تایبەت ماسولکەکانی و ئێسکەکانیشیان لاواز دەبێت هەر بۆیە کە دێنەوە سەر زەوی ناتوانن لەسەر قاچەکانیان بوەستن و بۆ ماوەی مانگی زیاتر هەست بە با بڵێن کێشێکی زۆر قورس دەکەن چونکە قورساییان لەسەر نییە بۆیە ماسولکانیان دەپوکێتەوە و بۆیە پێویستە بەردەوام ڕاهێنانیش بکەن لەو شوێنە تاوەکو خاو ینی ئەو پرۆسەی پوکانەوەی ماسولکە و لاوازبوونی ئێسک خاو بکەنەوە. جا ئەوە ئەوەی نێش بریتە لە چی بریتە لەو با بڵێین کەشتی و سەتەلایتانی کە نێردراون بۆ هەسارەکانی تر ئەوە ژمارەی ئەو با بڵێن سەتەلایتانەیە کە نێردراون تەمان زۆربەی لە دەوری زەوین و لە خولگەی زەویدان و ژمارەیەکی زۆری تریشیان نێردراوە بۆ مارس و واتە مەریخ و بۆ ڤینۆس بە هەمان شێوە بۆ خولگەی چواردەوری خۆر و بۆ هەسارەکانی تر هەسارەکانی دواوە جوپیتەر و ساتۆرن و و ئەوەش ڕوونە لامان کە با بڵێین مەریخ چەند گالیسکێکی لەسەر نیشتۆتەوە وەک کریۆستی و و پێزەرڤەرانس کە لێکۆڵینەوە لەسەر خاکەکەی دەکەن ئەوانە بریتین لە پێشکەوتنی باڵێن ئەو زانستەی مرۆڤ بەهۆی ئەو بوارەوە بەهۆی تێگەشتن لە کێشکردنەوە بەهۆی تێگەشتن لە بۆشاییەوە بەو شێوەیە پەرەی سەندووە یعنی لە زەویەوە گەیشتین بە بۆشایی بە هەسارەکانی تر یاخود بۆ سەر مانگ کە مرۆڤ چۆتە سەر مانگ بە هەمان شێوەکە لە 2024 دووبارە ناسا دایناوە کە ئەڵێ مرۆڤ مرۆڤ بنێرێتەوە سەر مانگ وە شتێکی تریش هەیە ئەویش بریتیە لە چی بریتیە لە نەیزەکەکان یان با بڵێن کۆمێتەکان کە یان ڕاستتر وایە پێی بڵێن میتیۆر میتیۆر با بڵێن ئەو نزیکانن کە بۆ زەوی دێن واتە ئێمە پێویستە چاودێری ئاسمان بکەین لەبەر نەیزەکەکانیش لەبەر مەترسی نەیزەکەکانیش چونکە نەیزەکەکان لە ماوەی ڕابردوودا بە درێژایی مێژووی بوونی ژیان لە زەویدا پێنج جار قڕبوونی زۆر گەورە ڕوویداوە لە زەوی کە زۆربەی بەهۆی نێزەکەکانەوە بووە و 95% ی ئەو زیندەوەرانەی لە زەویدا هەن ئەو جۆرا و جۆرە زیندەوەرە جۆرا جۆرانە لە نێو چوونە تەنها 5% ی ماوەتەوە بەهۆی ئەو قڕبوونە گەورانەوە و بەرکەوتنی نێزەکیش مەترسیەکە کە بوونی هەیە بەڵام هەرچەندە ینی ئەگەرەکەی زۆر لاوازە بەڵام وەک چۆن بوومەلەرزەمان هەیە تەقینەوەی گڕکانەکان هەیە یان زریانەکان هەیە کە یان ناوچەیەک ئاو دەی بە بە هەمان شێوە نێزەکەکانیش هیچترن لە مەترسیەکان بۆیە پێویستە ئێمە با بڵێین وریایی خۆمان وەرگین یان پەرە بە تەکنەلۆژیاکەمان بدەین پەرە بە زانستەکەمان بدەین بۆ ئەوەی ئەگەر تووشی مەترسیەکی وا بووینەوە پێش وەختە بیزانین یاخود بتوانین ئاراستەکەی بگۆڕین یان لە نێوی ببێت پێشەوەی زیانمان پێ بگەینێ چونکە لە ڕابردوودا ئەو شتانە ڕووی داوە نەیزەک بەر مرۆڤ کەوتووە با بڵێین یان بەر شوێنێک کەوتووە یان لە 1903 پێم وابێ کە نەیزەکێک لە نزیک لە سایبیریا طبعا لە ئاسمان دەتەقێتەوە تا ئێستا ڕوون نییە ئەو بابەتە بەڵام پێشبینی دەکرێت کە نەیزەکێک بوو تەقی بێتەوە لەو کاتەدا بە درێژایی 2000 کیلومتر چوارگۆشە کاریگەری دروست کرد بەسەر ناوچەکەدا جا ئەگەر بەر زەوی بکەوتبایە ئەوە ناوچەیەکی زۆری وێران دەکرد وەگەر چوار کاتژمێر زووتر بەو شوێنە بکەوتایە یان بتەقیبایەوە لەو شوێنە ئەوە ئەو شاری کە ستالینگرادی پێ دەگوترا لە نێوی دەبرد بۆیە پێویستە وریایی خۆمان وەرگین لەو بابەتانە چونکە ئەو بەرکەوتنە ینی تەقینەوەیەکی زۆر گەورە دروست دەکات کە دەبێتە هۆی ڕوودانی بوومەلەرزە ڕوودانی با بڵێن تسونامی وەک ئەوەی لە یابان ڕووی دەکە خەڵکێکی زۆری کوشت یان ئەو ئاگر و ئەو پروشکەی کە بە هەمان شێوە دەبێتە هۆی ئەوەی زیان گەیاندنێکی زۆر جا مەبەستەکە لێردا ئەوەیە یعنی پێویستە ئاگاداری ئاسمانیش بین لە هەمان کاتدا ئەوە یەکێک لەو ناچانەیە کە نێزەکی بەرکەوتووە میتیۆر کراتەری پێ دەگوترێت لە ویلایەتی ئەریزۆنا لە ئەمریکا تەمان درێژی ئەو چاڵەی کە نێزەکە دروستی کردووە کیلۆمەترێکە و 170 مەتریش قوڵیەکەیتی داوا ئەگەر دانێکی زۆر گەورەتر بووە لەوە ئەو زیانێکی زۆر زۆر گەورەتری دەنایەوە بۆیە یعنی پێویستە چاودێری ئاسمانیش بکەین لەو زیانانەی کە بەرمان دەکەوێت یان وریایی خۆمان وەرگین لەو بابەتانەدا و یەکێکی تریش لەو سوودانەی کە با بڵێین فیزیای ئەستێرەیی هەیبووە یان گەردوون ناسی بە تایبەت تێگەیشتن بووە لە گەردوون لەوەی ئێمە تێگەیشتین لەوەی کە گەردوون لە کشاندایە و تێگەیشتین لەوەی کەوا تەقینەوە گەورەکە بوونی هەیە و پاشماوەی تەقینەوە گەورەکەمان دۆزیوەتەوە کە بریتیە لەو پلەی گەرمیەی کە بە نزیکەی سێ پلەیە 2.7 پلەی کلڤنە ئەوان چۆن دۆزیوە سەرەتا کە پێشبینی تەقینەوەکە کرا یعنی زاناکەم جا دوای ئەوە وتیان ئەگەر تەقینەوەیەک هەبێ با بڵێن تەبعەن تەقینەوە هەر ناوێکە بۆ بابەتەکە بەڵام ئێمە هەر بەو ناوە دەیڵێینەوە ئەگەر شتێکی لەو شێوازە هەبێ پێویستە پلەی گەرمیی زۆر بەرزی هەبووبێ و بەهۆی ئەوەی گەردوون دەکشێ پێویستە ئەو پلەی گەرمیە دابەزیبێ بۆ سێ پلە شتێکی لەو شێوازە ئەنی چۆنیش پێشبینی کرا بەو شێوازە هاتە دی دەرکەوت لە هەموو ئاراستەیەکی ئاسماندا ئەو پلە گەرمیە بوونی هەیە ئەو تیشکە بوونی هەیە کە پێی دەگوترێ microwave background radiation کە ئەو بەشەیە. یعنی تۆ با بڵێین کە لێرەوە سەیری سەرەتای گەردوون دەکەی چەندی سەیری دوورتر بکەی واتە سەیری زیاتری ڕابردوو دەکەی چونکە تیشک بۆ ئەوەی لە با بڵێین ملیارێک کیلۆ ملیارێک ساڵ ڕووناچیەوە بۆ ئەوەی بگاتە ئێمە ملیارێک ساڵی پێویستە کەواتە ئەو تیشکێکی ئێستا گەیشتووە بە ئێمە هی ملیارێک ساڵ لەمەوبەرە ئەگەر سەیری 13 ملیار ساڵ دووری بکەی واتە تۆ سەیری 13 ملیار ساڵ لەمەوبەر دەکەی بۆیە بەو جۆرە ئێمە تێگەیشتین لەوەی گەلە ئەستێرەکان چۆن دروست بووینە گەردوون چۆن پەرەی سەندووە بۆ تێگەیشتین لەوەی ئەو تیشکە بوونی هەیە تەنانەت دەزانین کەوا کەی ئەستێرەکانیش سەریان هەڵداوە کە با بڵێن 400 میلیۆن ساڵ بە دوای تەقینەوە گەورەکە یان با بڵێن تێدەگەین لەوەی کە لە چرکەساتی سەرەتای گەردووندا چی هەبووە کە بریتیە لە کاتی پلانک یەک جاران دەتوانە سالب 44 44 چرکەیەک یانی ژمارەیەکی هێندە کەمە دەتوانین بزانین کە گەردوون لەو کاتەدا قەبارەی چەند بووە پلەی گەرمی چەند بووە ئەو هەموو ئەو زانستە بۆ ئێمەی تێگەیان ئێمە گەیان بەو ئەنجامانە بە تێگەشتن لە گەردوون و هەم بۆ لایەنی بیروباوەڕیشەوە لە ڕوانگە فەلسەفەکەیەوە سوودی هەیە بۆ ئەوەی گەردوون سەرەتایی هەیە یاخود نییە کە ئەو ئارگومێنتانەی دەخرێنە بەڵێن لە نێوان دیندار و بێدیندا دروست دەبێ یان تێگەشتن لە پێگەی مرۆڤ خۆی ئایا پێگەی چییە لەو گەردوونەدا و چەندێکە ئەوانە وای لێ دەکەن یعنی لە ڕووی هزریەوە بە تایبەت زۆر زۆر پێشکرێ زۆر گۆڕانی بەسەردا بێ یعنی بەو جۆرە سادەیە لە ژیان نەڕوانێ یعنی لەسەر شتی بچوک بچوک کێشە بنێتەوە سەی بۆ نمونە زەوی تەنها وەک وەک دەنکە خۆڵێک وایە وەک گردیلێک وایە لە زەویەکدا و هەمووشمان لەسەر ئەو گردیلێدا شەڕمانە لەسەر جا هەر دەستکەوتێک بێ دیکە مرۆڤ لە گەردوون تێدەگا و لە فراوانی گەورەی فراوانی و گەورەی گەردوون تێدەگا ئەو کاتە درک بەوە دەکاتەوە لەسەر شتی زۆر زۆر بچووک ئێمە کێشەمانە لە ڕاستیدا و دەمەوێت باس لەوەش بکەم کە سوودی ئەو بوارە بۆ داهاتووی ئێمە داهاتوومان چۆن دەبێت بەهۆی وردبوونەوە و زیاتر پێشکەوتنی ئەو بوارە یەکێک لەو داهاتوانە کە لەوانەیە لە ژیانی ئێمەدا ڕووبدا بریتیە لە دانانی وێستگە لەسەر مانگ و دووبارە چوونەوەی مرۆڤ بۆ سەر مانگ و ئاوادانکردنەوەی مانگ بۆ نمونە ناسا بڕیاری ئەوەی داوە کەوا تەلیسکۆپێک دابنێ یەکێک لەو چاڵانەی کە لەسەر مانگدا هەیە تەلیسکۆپێکی تێدا دابنێ تەلیسکۆپی ڕادیۆیی بۆ ئەوەی سەیری گەردوون بکرێت چونکە زۆر زۆر باشتر دەبێت چونکە لەبەر ئەوەی مانگ بەرگە هەوای نییە کەواتە ئەو تیشکانەی کە دێن بۆ مانگ تیشکەکان ناشێوێن وەک بەرگە هەوای زەوی کە دەبێتە هۆی شێوان و هەروەها شەپۆلی ڕادیۆیی بوونی نییە لەسەر مانگدا چونکە لە دیوەکەی تری مانگدا دەیدەنێ ئەمانەش وا دەکەن کەوا تیشکەکان نەشێوێن واتە زۆر باشتر دەتوانین گەردوون ببینین و ئەو شەپۆڵانە ببینین کە لە گەردوونەوە بۆمان دێن و یەکێک لە سوودەکانی تری با بڵێن دانانی وێستگەیەکە وێستگەی ڕۆکێت یاخود وێستگەی موشک ناردنی سەتەلایت با بڵێن ناردنی کەشتی ئاسمانی بۆ بۆشایی چونکە خەرجێکی زۆر زۆر کەمتری پێویستە لەبەرەوەی هێزی کێشکردن لەسەر مانگ یەک لەسەر شەشی کێشکردنی زەویە کەواتە شەش هێندە کەمتر پێویست بە خەرجیە پێویست بە سوتەمەنیە بۆ ئەوەی کەشتێک بنێری بۆ شوێنێشتر ئەوە زۆر زۆر یارمەتیدەرە ئەگەر بتوانین وێستگەیەک لەسەر مانگ دابنێین وەجگە لەو کانزایانەی کە لەسەر مانگدا هەیە بۆ نمونە یۆرانیۆمە تیتانیۆمە ینی بۆ کانزایانە دەوڵەمەندە لە زەویدا ئەو کانزایانە ڕێژەیان کەمە لە ڕاستیدا و بە هەمان شێوە هیلیۆم سێ پێم وابێ کە بەکاردێ بۆ fusion کە ئەویش لە داهاتوودا دواتر باسی دەکەم جاگەر بتوانین کارگە دابنین لەسەر مانگ ئەوە دەتوانین زۆر ئاسانتر ئەو کانزایانە بەدەست بخەین و سوودیان لێ ببینین وەجگە لەو ئاوەی کە هەیتی کە بە شێوەی بەستووە لە ژێرەوەدا ئاوی هەیە بە هەمان شێوە کەواتە سوودی زۆر دەبێت بۆ ئێمە و دەتوانین بە هەمان شێوە وێزگە دابنین بۆ ئەوەی ئەو وێزگانە بەردەوام سەیری زەوی بکەن چونکە بەردەوام لایەکی مانگ ڕووی لە زەویە ئەویش بۆچی ئەو وێزگانە بۆ ئەوەی کەشوهوای زەوی بخوێننەوە واتە بۆ ئەوەی چاودێری زەوی پێ بکرێت بۆ ئەوەی وێستگە دابندرێت بۆ ئەوەی کارگە دابندرێت تەنانەت هەندێک لە با بڵێن زاناکان بیر لەوە دەکەنەوە ئەو کارگانەی کەوا دووکەڵێکی زۆر CO2 یەکی زۆر دەخەنە بۆشاییەوە بیبەنە سەر مانگ دایبنێن واتە دوور بێ لە بەرگە هەوای زەوی چونکە بەرگە هەوای زەوی بەردەوام لە گەرمبوونی زیاتردایە ساڵ بە ساڵ لە گەرمیەکەی زیاتر و زیاتر بەرز دەبێتەوە هەر ئەوەش وا دەکا کەوا کارەسات و دیاردەی سروشتی زۆر زۆر زیاتر ڕوو بدا و پلەی گەرمی زیاتر بەرەو بەرزبوونەوە بچێ و بارانبارین تێک بچێ تا ئێمە ینی لە دۆخێکی مەترسیدارێن هەر بۆیە بیر لەوە دەکەنەوە کەوا ئەو کارگانە بخەنە بۆشاییەوە ئەنی ئەوەش یەکێک لەو داهاتوانەیە کە لەوانەیە لە تەمەنی خۆماندا بتوانین ئەوانە ببینین. یان با بڵێین ناردنی مرۆڤ بۆ هەسارەی مەریخ کە ئەوە ڕوونە لای ئێمە کە کۆمپانیای سپەیس ئێکس خەریکی تاقیکردنەوەیە دەیەوێت موشک بنێرێ موشەکان جگە لەوەی بیان نێرێ لەوێدا بنیشنەوە و دوایی بگەڕێنەوەش بە هەمان شێوە کە ئیلۆن مۆسک بۆ ئێمە ناسراوە کەسێکی جا ئەو پلانی وایە کە لە 2050 دا مرۆڤ بنێرێ بۆ ئەو هەسارەیە واتە مرۆڤی ئاسایی یانی نەک بڵێی زانا بن کەسانێک بن بۆ تاقیکردنەوە بچن بەڵکو هەر کەسێک حەزی لێ بوو بە نرخێکی دیاریکراو بتوانێت بچێتە ئەو هەسارەی و دوایی بگەڕێتەوە جگە لەو گالیسکانەی کە نێردراون وە گوتمان کیریۆستی بە هەمان شێوە پێرزێرڤەرانسە کە لەو دۆخی هەسارە دەکۆڵنەوە یان وڵاتی ئیمارات یان وڵاتی چین کە با بڵێن مانگی دەستکردیان ناردووە سەتەلایتیان ناردووە بۆ ئەو هەسارەیە بۆ ئەوەی لە هەسارەکە بکۆڵێتەوە کە ئەوە لە داهاتوویەکدا لەوانەیە ببێتە ماڵی دووەمی مرۆڤ چونکە دۆخەکەشی لە زەویەوە نزیکە ئاوی هەیە بەڵام لەبەرەوەی بەرگە هەوای نییە ئەویش بەهۆی تێکچوونی ئەو بەرگە موگناتیسی کە هەیتی بۆیە بەرگە هەوایەکە نییە چوو ئەگەر ئێمە بتوانین وردتر بین لە زانست زۆر زۆر پێشکەوتوتر بین ئەو کات دەتوانین بەرگە هەوایەکەشی پەرە پێ بدەینەوە بهێنینەوە بەڵام ئەوە بابەتێکی تا ڕادەیەک یعنی دوورە و زۆر زۆر قورسە لە توانای ئێمەدا نییە یان ئەگەر بۆ نمونە ئیلۆن ماسک دەڵێ ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ینی نەیزەکێک هات بەر زەوی کەوت و لە توانای ئێمەدا نەبوو بیگەڕێنینەوە ئەوە پێویستە ماڵێشترمان هەبێ لە شوێنێشتر یعنی مرۆڤایەتی بە یەک جار لەنێو نەچێت ئەو هەندێک لە با بڵێن ئەو بیرکردنەوانەیە کە هەیە ئەوە هەندێک لەو پێشکەوتنانەیە کە لەوانەیە لە داهاتوودا لە داهاتوویەکی نزیکدا ینی بەشێک لەو پێشکەوتنانە بتوانین ببینین یان یەکێک لە مانگەکانی هەساری مشتری کە ئەوروپای پێ دەگوترێت ئاوی زۆرە و ڕێژەی ئاوەکەی لە زەوی زیاترە و لە بەشی ژێرەوەی ئاوەکە بە شێوەی شل بوونی هەیە یان دەتوانین سوود لەو ئاوەش ببینین وە جگە لەوەش ئێمە ئەگەر بتوانین بنکە و وێستگە لەسەر مەریخ دابنین ئەو کاتە زۆر نزیکتر دەبینەوە لەو پشتێنەی ئاسترۆیدە ئەو بەردانەی کە با بڵێن لە بۆشاییدا چونکە زۆر دەوڵەمەندن بە کانزاکان بۆ کانزایانەی کەوا لە زەویدا تاڕادەیەکی زۆر دەگمەنە یعنی بۆ پیشەسازی مرۆڤ سوودێکی زۆر زۆر باشیان لێ دەبینێت کە بۆیەش زاناکان هەوڵ دەدەن هەم لەسەر مانگ هەم لەسەر مەریخ بتوانن کە وێستگە دابنێن کارگە دابنێن بۆ ئەوەی سوود لەو کانزایانە ببینین کە لەو شوێنانەدا هەن و یەکێکتر لەو سوودانەی کە ئێمە بینیمانە لە ئاسترۆفیزیک ئەویش بریتی بوو لە تێگەشتن لەوەی کە ئەستێرەکان چۆن کار دەکەن ئەستێرەکان با بڵێن بەهۆی ئەوەی ئەو هایدرۆجین و هیلیۆمەی کە هەیە لە بۆشاییدا بەهۆی کێشکردنەوە بۆ یەکتر دێن کە بۆ یەکتر دێنەوە هێزی کێشکردنەکەیان زیاتر دەبێت چەند چونکە چەندی تۆپەڵەکە زیاتر بێت کێشکردنیان زیاتر دەبێت ئەمە وا دەکات پەستان ڕوو بدات ئەو پەستانە وا دەکات پلەی گەرمی زۆر زۆر بەرز بێتەوە ئەو بەرزبوونەوەی پلەی گەرمیە وا دەکات fusion ڕوو بدات واتە یەکگرتنی ناوکەکانی با بڵێن هایدرۆجین ناوکی هایدرۆجین یا هیلیۆم بەمەش چی دەداتەوە تیشکی دەداتەوە خۆر بەو شێوازە کار دەکات خۆر بەو شێوەیە تیشک دەداتەوە بەو بەهۆی ئەو کێشکردنە زۆرەی هەیەتی کەوا پلەی گەرمی بەرز کردەوە وا دەکات تیشک بداتەوە جا خۆی پلە گەرمی چیە پلەی گەرمی بریتیە لە جوولە وزەی تەنۆلکەکان چەندی جوولە وزە جوولەکردنی تەنۆلکەکان گەردیلەکان زیاتر بێ پلەی گەرمیەکەی بەرزترە کەواتە کەوە بۆڵتزمانە کە ئەوەی دۆزیوە کە پلەی گەرمی بریتیە لە جوولە وزە بەرزبوونەوەی جوولە وزە یعنی چەند جوولە وزە زیاتر بێ پلەی گەرمی بەرزترە جا یەکێک لەو ئامێرانەی کە مرۆڤ بەهۆی تێگەیشتن لە ئەستێرەکانەوە دروستی کردووە بریتییە لە artificial star واتە ئەستێرەی دەستکرد ئەو ئەستێرە دەستکردە لە ئێستادا لەژێر تاقیکردنەوەدایە بەڵام توانراوە وەک ئەستێرەکان وزە بەرهەم بهێنێ ئەویش لە ڕێی لە ڕێی بەرزکردنەوەی پلەی گەرمەکەی بەرزکردنەوەی پلەی گەرمەکە چی لە ڕێی زیادکردنی جوولەی گەردیلەکان هەر بەو شێوەیە پلەی گەرمەکەی زوو زوو بەرز دەکرێتەوە و لە چواردەورەکەشی پارێزەرێک هەیە بۆ ئەوەی ئەو گەرمیە نەچێتە دەرەوە بەمەش وزەی وزە بەرهەم دێت کە ئەو وزەی دەتوانین ئێمە سوودی لێ ببینین و ئەو وزەیە زۆر زۆر باشترە لە وزەی ئەو لە وزەی کەوا لە یۆرانیۆم و با بڵێن لە لە کارگە ئەتۆمیەکانەوە بەرهەم دێت یان لەوەی کە لە نەوتەوە بەرهەم دێت چونکە ئەوە ژینگە و کەشوهەوایەکە زۆر زۆر پیس دەکات و وزەیەکی زۆر پاکە و مەترسیشی نییە ئەگەر بشتەقێتەوە ئەوە ئەو کاتە پەستانەکەی نامێنێت کە پەستان نەما ئیدی کاریگەری نامێنێت لەسەر چواردەور وەک با بڵێن کارگە ئەتۆمیەکان کە دەتەقنەوە زیانێکی زۆر بە زیدێ بن دوای چەند ساڵێک یان ناوچەیەکی زۆر تێک دەدەن و بەهۆی ئەو تیشکدانەوەی کە هەیەی بۆیە ئەوە ئەوە وزەی داهاتووە داهاتوودا تەبان لە ئێستادا با بڵێن خەریکی دروستکردنی ئەوە ئەو کارگەیە کە بۆ تاقیکردنەوەی بەڵام وڵاتی چین پێم وابێ هەندێک لە وڵاتەکانی تریش بە هەمان شێوە خەریکی دروستکردنی وێستگەیەکی لەو شێوازە یعنی کارگەیەک بۆ بەرهەمهێنانی وزە لە ڕێی چیەوە لە ڕێی fusion ەوە fusion واتە. پێکدادانی تەنۆکەکان کە بەرێک دەکەون وزەیەکی زۆر دەداتەوە. جاوەش دیاردەیەکی تاڕادەیەکی زۆر ئاڵۆزە با بڵێین، بەڵام وزەیەکی زۆر پاک و زۆر باش دەداتەوە کە لە داهاتوودا مرۆڤ دەتوانێت سوودی لێ ببینێ. ئەویش بەهۆی چیەوە؟ بەهۆی تێگەیشتن بوو لەوەی کە ئەستێرەکان چۆن کار دەکەن، چۆن ئەو پلەی گەرمیە دەدەنەوە، چۆن ئەو وزەیە دەدەنەوە کە ئەماش دەتوانین ئێمە لە زەویدا دروستیان بکەینەوە. و ئەمە ئەوەش باس بکەم کە یەک کاتژمێر تیشکی خۆر کە بۆ زەوی دێت کە بەر زەوی دەکەوێت ئەگەر بتوانین هەموو ئەو تیشکە وەربگرین بەشی ساڵێک دەکات بەشی ساڵێکی زەوی دەکات جا یەکێک لەو بیرۆکانی کە هەمانە بریتە لە سی بریتە لە Dyson sphere. Dyson sphere بە بڵێ فریمان دایسن ئەو بیرۆکەی داناوە کە بەرگێکە بە دەوری خۆردا بە دەوری ئەستێرەکەدا دروستی دەکەی ئیدی ئەو وزەیەی کە ئەو ئەستێرەی دەیداتەوە هیچی بە فیڕۆ ناچێت بەڵکو ئەو بەرگەیە وەری دەگرێت ئەوەش لە داهاتوودا یعنی کە ئێمە پێویستمان بە وزەی زیاتر و زیاتر بێت چونکە ژیانمان تا تا دێت و زیاتر بە تەکنۆلۆژیا دەبێت زیاتر بە ئامێر دەبێت بۆیە ئامێرانە پێویستیان بە وزەی زیاتر و زیاترە یعنی ئەگەر زۆر زۆر پێشکەوین ئەو کاتە پێویستان بە وزەی زۆر زیاتر دەبێت کە لەوانەیە لە زەوی دەست نەکەوێت وزەکە ئەو کاتە لە خۆر دەتوانین بەدەستی بخەین وەک گوتم یعنی ئەو تیشکێکە بەر خۆر دەکەوێت لە ماوەی یەک کاتژمێردا بەشی یەک ساڵی هەموو زەوی دەکات جا ئەگەر بتوانین بەرجێکی لەو شێوازە دروست بکەین کەوا ئەو تیشکە وەربگرێ هەمووی بک بە وزە ئەو وزەیەکی زۆر زۆر زیاتر بەرهەم دێن یان گەر بتوانین بەرجێکی لەو شێوازە دروست بکەین بە دەوری خۆردا و لەسەر ڕووەکەی با بڵێین مرۆڤ ژیان شارستانێتێک دروست بکرێ و ئەو وزەشی کە دەیدا هەمووی بکرێتن بەچی کە خۆر دەیدا هەمووی بکرێت بە کارەبا و وزەی تر کە ئەو مرۆڤانە سوودی لێ بگرێت تەمانەوە بابەتێکی دوورە تا ڕادەیەک یعنی تاوەکو سە ساڵی تریش ناتوانین ئەو شتە بکەین چونکە هەرچەندە لە ڕووی تیۆریەوە لە ڕووی فکریەوە ئێمە ئامادەین بۆ بابەتەکە بە تەواوی دەزانین چۆن دەیکەین و چی بکەین بەڵام لە ڕووی تەکنۆلۆژیاوە ناتوانین ئەو شتە ئەنجام بدەین تەکنۆلۆژیاکەمان بۆ ڕادەیە پێشکەوتوو نییە ئەوە بریتیە لە Dyson sphere کە بەرجێکی پارێزەرە با بڵێین بەرگێکە دەوری خۆر دەدا هەموو ئەو وزەیە کە لە خۆرەوە دێ وەری دەگرێت و لە داهاتوویەکی دوورتریش لەوانەیە ئێمە بتوانین stellar engine بەرهەم بێنین. Stellar engine چییە؟ Stellar engine بڵێ ئامێرێکە کەوا پاڵ بە خۆرەوە دەنێ یان خۆر ڕادەکێشێ بەمەش دەبێتە هۆی چی کە خۆری ڕاکێشا هەسارەکانی تریش لەگەڵی دەڕۆن بەمەش واتە کۆمەڵەی خۆر کۆنترۆل دەکەین ئەویش بۆچی بۆ ئەوەی لە داهاتوویەکی زۆر دوورتردا یعنی کە خۆری ئێمە بە دەوری گەل ئەستێرەکەماندا دەخولێتەوە ئەگەر پێشبینی زیانێکمان کرد جا تاقینەوەیەکی ئەستێرەییە کە سوپەرنۆڤای پێ دەگوترێ یان بەرکەوتنی ئەستێرەیەکە کە لەسەر ڕێگاکەوەیە ئەو ئامێرە هەرچەندە جوولەکردنەکەشی خاوە زۆر بەڵام دەبێتە هۆی ئەوەی تۆ ئەو خاویە باڵێن وردە وردە لە ڕێگاکەی خۆت لا بدەیت تاوەکو ئەو بەریەکەوتنە لەگەڵ ئەو سوپەرنۆڤای و ئەستێرەیە ڕوونەدا ئەوانە هەموو بیرۆکە دانراون یعنی لە ڕووی تیۆریەوە تەواون بەڵام لە ڕووی تەکنۆلۆژیەوە ئێمە بەو شێوەیە پێشکەوتن بتوانین ئەنجام بدەین ئەوانە بەشێک لەو پێشکەوتوان پێشکەوتنانن با بڵێین کە لە داهاتوودا ڕێتی دەچێت ڕوو بدەن هەندێکیان لە ژیانی خۆماندا دەبین هەندێکیش لەوانەیە دوای 100 ساڵ یان 1000 ساڵی تریش مرۆڤ پێی نەگات. ئەوانە بە کورتی بریتی بوون لە سوودی ئەسترۆفیزیک فیزیای ئەستێرەیی کە بریتیە لە ئەستێرەناسی و گەردوونناسی کە بواری بۆشایی و کێشکردن و بابەتانە لەخۆ دەگرێت. سوودەکانی لە ڕابردوودا کە بە شێوەی زۆر سادە بووە ئەمڕۆ کە زۆر سوودی لێ دەبینین و زۆربەی کارەکانی لەسەر لە داهاتوودا کە سوودیان زۆر زۆر زیاتر دەبێت و زۆر زۆر فراوانتریش دەبێت. هیوادارم سوودی هەبوو بێ بۆتان و داوای لێبوردنیشم هەیە بۆ هەر هەڵە و کەموکورتیەک. بە هیوای سوود خواتان لەگەڵ.